بە بۆنەی هاتنی وەرزی سەرماوە خەڵک ڕووی کردوێتە بازارەکانی فەرش فرۆشتن ئێستا زیاتر خەڵک ڕووی کردوێتە بازاری فەرشۆ ئێستا هەندێک مۆدێلی تازە هاتووە کە ئەم ساڵ باوێتی خەڵک زیاتر حەزی لێکا زیاتر باوی ئەم ڕەنگەیە ڕەنگی ڕەساسی لەگەڵ بێ فەرشی بێ حەوزە خەڵک زیاتر خواستی لەسەر ئەم جۆرە فەرشانە. خۆی عادەتەن کە وەرزی سەرما و پاییز نزیکە بێتەوە خەڵکی زیاتر ڕوولەکەن لە فەش لەبەرەوەی لەم وەرزە تا خەڵک ناومان ڕائەخات وە زیاتر نزیکەی ئەوە 3 ساڵ 4 ساڵە بێت خواست لەسەر فەرشی ئێرانی زۆرە بەتایبەتی لە هەڵەبجە لە سنوورەکانی کەشەوە یان بەتایبەتی بۆ ئێرە بۆ فەرش لەبەرەوەی ئێرە نزیکە لە سنووری ئێرانەوە فەرشی باشتر یێنین. از خلک دهوکه ما و از هاتی ما ورب سیرانه از سیلاوجی واره بادینا گلک جهه که خوشه و الحمدلله سال بو سال پیشت کوید او سال گلک چترش پار چتر بوش پیرار و انشاءالله سالت هدهش خوشتر بید و یا دیاره که چه خلک قصدوید کد خلکی و دیاره که چه یا پیش کردید. من لهولێرەوە هاتووم یەکەمین جارە هاتووم بۆ ناوچەی گەشتیاری سۆلاف بەڕاستی ناوچەیەکی گەشتیاری دێرینە و ناوچەیەکی خۆشە بەڵام تەکلیفێکم لە هاوڵاتیان هەیە کە پاک و خاوێنی ئەم دەڤەرە بپارێزن ناوچەیەکی زۆر شیرین و دڵگیرە بەڵام ئەگەر ئێمە زیاتر خزمەتی ئەم ناوچەیە بکەین و زیاتر بیپارێزین و زیاتر جوانتر و دڵگیرتر دەبێت. ئەو زێڕێ بۆمان دێت زێڕەکان زۆری دەرەشیە ناوخۆیمان نییە دووبە بە دەرەجەیەک دوو تورکیا سەجاران لە ئێرانیشەوە دەهات هەژدە بەس ئێستا لەوێشەوە نهات سەرف نابێت هەژدە سەرف نابێت هەمووی 21 خەلیجی سەرف دەبێت لەگەڵ تورکی بە زیاتر خەلیجی لەبەرەوەی بازار مستەقیمی ئێستا زۆر بەرز و نزمی دەکات خەڵک زیاتر دەفرۆشێت کڕین خواسی زۆر کەمە. بازاری زێر بە حەقەت ئەوڕۆ زیاتر هاوڵاتیان دەفرۆشن ناوەک بکڕن سەعات بە سەعات دەقە بە دەقە سعری زێر دەگۆڕێ ئێستا بۆ نمونە 5 دقە پێش ئێستا بە 248 مان کڕی 248 بڵین بۆ خۆمان ئێستا بە 247 دەیکڕین سیرکە لە خلالەوە 5 دقەی هەم بۆ هەموو مسقالێک 1000 دیناری فەرق کرد. Venimos de Bilbao, hemos venido a visitar Sevilla y nos parece una ciudad muy bonita, muy pintoresca y queremos repetir. Vengo de Buenos Aires y vine a Sevilla a ver la Plaza España. Está muy linda, me gusta mucho su arquitectura, sale de todas las provincias de España y bueno, les recomiendo a todos que vengan a ver esta plaza aquí en Sevilla y nada.